ئێمە وەکو گژ و گیا بەهاری فرۆشەکان گیا بەهاریەکان ئەگەر وەختی بەهارێ وەختی گیا گژ و گیا بەهاری پەیدا بوو ئێمە دێینە دەربەند شوێنەکە ئێرە هەموو ساڵێ دێینە ئێرە لەبەرەوە گەشتیارێکی زۆر ڕووی تێدەکا گەشتارێکی زۆر ڕووی تێدەکا لە دەربەندی شوێنێکی گەشتیاریە ئێمەش گیای بەهاری لێرە دەفرۆشین هەموو بەهاران. 30 ساڵ زیاتر ئێمە ئەو ئیشەی دەکەین. ئێمە مەعمیلمان هەیە لە کوێستانەکان ئێستا ئەو شەو ئێستا و ڕۆچوون سێ چوار مەعمیلمانە دەچن دێنن ئەگەر هاتنەوە لە کوێستانەکان لە قەندیلی دێنن لە سەرگەڵوی دێن لە هەموو مەنتیقەکان دێنن لە هەموو مەنتیقە کوێستانیەکان دێنن. خەڵک زۆر خواستی لەسەر ئەو گیا بەهاریەیە زۆر ئەمەش بەهاران کار و کاسپیمان لەسەر ئەو گیا بەهاریەیە جا ئەنواع گیامان هەیە ترشۆکەمان هەیە مام ڕێواسمان هەیە، ڕێواسی بن بەردەمان هەیە، ڕێواسمان هەیە، کاردوومان هەیە، هەندرێشەمان هەیە، لووشەمان هەیە، ئەستێلکمان هەیە، کنگرمان هەیە، کارگمان هەیە، هەموو شتێکمان بۆ دێت. لە خوای بەزیاد بێ، ئەوساڵ باران زۆر بوو، لە خوای بەزیاد بێ، بەهارەکە بۆ دوو بەهار ئەوساڵ. ئەوساڵ بەهارەکەمان بۆ دوو بەهار. ئەوساڵ گەشوگیا زیاتر بوو. پار نەبوو، پار کەم بوو، لەبەرئەوەی باران نەبوو. لەو خوای بەزیاد بێ، ئەوساڵ زۆر باش بوو. هاتوێمە لە هەولێر ڕاتوینە بە سەردان هاتنە مەنتیقەی بتوێنێ لە مەنتیقەی بتوێنێ هاتین وتیان لە دەربەندی ڕانیێ جای بەهاران دەفرۆشن ئەمەش گوتمە با بچین هەم جای جای بەهاران دەکڕین و هەم سەردانێکی دەربەندی دەکەین و زێش خۆشە و دڵگیرە و خوای گەورە خوای گەورە ئەوسا نیعمەتی لەوە بە نیعمەتی بارانی بەسەر داڕشتوینە لە خوای بەزیاد بی دەربەندەوە پڕ بووە هەندەی نەماوە لەسەری بڕژێ هەدەبی شوکرانەی خوای بکەین خوای لێت بەزیاد بێ الحمدللە لەو ناز و نیعمەت بەسەرا ڕشتوینە جێگایەکی خۆشە کوردستان بەڕاستی لە هەموو دنیا ئیسێ بکە وەکو کوردستان جێش وا خۆش نییە خوا لێمان تێک نەدا ئینشاءاللە بەسەر دڵی خۆش خدای گەورە ڕۆمان پێ دەکا ئینشاءاللە دەگەڵ یەک تەبا و ڕەبا دەبین ئەو ساڵ گەلک زۆر بوون بەس بە نسبەت پار جیا بەهاریەکان زۆر زۆر بوونە بەس هەندێک جیای بەهاریش گرانە هەندێک هەموو کەس پێی ناخرێ بەس کابرای فەقیریش چووە لەو شاخەی چیشی دی نییە دەستی جای دێنی مەجبورە دەری بۆ هەندێک دەبۆی دەرنیانی ئەو ڕۆ تا ناوی چییە کورە هەندێشتم کڕیوە دەگەڵ ڕێواسی ڕێواسی بن بەردی ئەو ڕێواستە بەڕاستی ڕێواسی خۆشە خۆشە تام جێی زۆر خۆشە گرانتریشە لە ڕێواسەکەی دی ڕێواسەکەی دی فەرقی هەیە دەگەڵ ئەوەی جیاوازەکەی ئەوەی ئەوە شیرنە و خۆشە و ینی پڕ ئاوە بەس ئەوی دی ئەویش لە خۆشە بەس هەندی وەی خۆش نیە ئەوە خۆشترە لوشە خاستن لوشە من بەرای بەس ئەمن عەزم لێ بوو ئێستا کوڕەکەشم عەزی لێ باشە ئاین دەکڕین واسە بە هەندێجا هەڵ دەکەن هەندێ شەو لە بۆ ئەستانش هەڵدەگرین یعنی زەردی دەکەین و ئەو جیانە کاردی بی لوشە بی هەندێ ئەسترێلک بی ئەوانە هەموو هەڵدەگرین لە بۆ ئەستانێ. کۆن نییە. مەلا هەولێرەوە هاتوین هەندێک کار و ئیشمان هەبوو هاتینە سەردان و سەردانی نەخۆش و هاتنەوەی لەوێژە هاتین لە بۆ کڕینی جیا بەهاریەکان ئەوەیان باڕێزەیە و قەمەندۆرە و ڕێواسە و ئەنوا جۆری جیا بەهاریەکان کە هەمووشیان دەرمانن جیا بەهاریەکان هەر زۆر پێویستن زەرورینە خی گەورە بە بەلاش خەڵقی نەکردوونە دیارە حکمت تێدایە کە ئینسانیش بەکاریان بێنی بیان خۆی ئیشاڵا ئیسفادەی دەبی جیا بەهاریەکان زیاتر حەزمان لە کەنگر کوارێک ڕێواس، ئۆرمزا، ئەو بابەتانە زۆریان دەیان کڕین و ئیسفادەیان لێ دەکەین. ئێرەش شوێنێکی ستراتیجیە بە حوکمی منتیقەیەکی سیاحیە بەهۆی ئەو دەربەند و ئەو ساڵیش ماشەڵا بارانیش چاک باریوە. خەڵکەکەش هاتوچۆی زۆر بەسەر ئێرەدا دەکا ئەوانەش هاتوونە لێرە و دوکان و بابەتانیان دانەوە و جیا بەهارەیانە لێرە دەفرۆشن هەم سوودێکی ئیسفادەکی مادی بۆ خۆیان دەکەن خەڵکەکەش لێیان دەکڕی و ئیسفادەی دەکەن ئەوانە ئەوانە تەبیعینە بەبێ دەرمان بەبێ ئەوەی کە دەستی مرۆڤی گەیشت بیتێ ئینسان دەتوانێت ئیسفادەیان لێ بکە بەڵام ئەوانی سەوزەی ئەوەی کە لە بازاڕی هەیە لەوانەیە بە ئاوی پیس ئاو دەدرێ لەوانەیە تەسیراتی موادی کیمیایی و نێترات و ئەوانەی لەسەر ئەوە زۆر تەسیراتی سلبی هەیە ئێستاش تەسیری نەبی لە داهاتوودا تەسیر لەسەر ژیانی و تەندروستی مرۆڤ دروست دەکات بە حکمی ئەوەش بە خۆتان ئاگادارن ئێستا ئێستا نەخۆشی زۆر بڵاو بوویتەوە هەموو شۆکارەکانی ئەوانەیە ئەمن ئێستا و بارێزم کڕیوە جا دەرمان جیا بەهاریە هەم وەک سەوزە بەکاردێ بۆ ماعیدەی باشە بۆ کلیەکانیش باشە لەگەڵ ڕێواس و هەندرێشە هەندرێشیش بۆ قۆڵۆن و ماعیدە و ڕیخۆڵۆک و ئەوانە زۆر زۆر ئیسفادەیە. هەموو ساڵان وەرزی بەهار ئێمە بەسەر دەکەنەوە دێن یاخوا بەخێر بێن سەرچاوان هەچەندە بەهاریش درەنگ بووە شت کەم بووە بەڵام لەخوای بە زیاد بێ بەهار باش بۆ ساڵێکی نوێ باران زۆر بارین گژ و گیای بەهاری زۆر بوو لەخوای بە زیاد گەشت خەڵک دێ سەردانمان دەکات شتمان لێ دەکڕی ئێستا برادەران ئێستا دابەزین لە هەولێر ڕاهاتبوون هەیە لە سلێمانی ڕادێن لە هەموو شوێنان ڕادێن سەردانان دەکەن شتمان لێ دەکڕن. دەربەندی ڕانیە شوێنێکی گەشتیارییە، شوێنێکی بەناوبانگە بۆ گژوگیای بەهاری، خەڵک ڕووی تێدەکا، واسە بەو بەعرەی خەڵک ڕووی تێدەکا تێ تەماشای دەکا و خەڵک گیای بەهاری دەکڕی و دەڕواتەوە. ئەوساڵ گیای بەهاری لە خوای بەزیاد بێ زۆر بوو، بەڵام وەکو پێویست ئیسفادەشی نەبوو، شت گران بوو. جا لەو بەهار لەو بەهار بە باران زۆر بوون شتی زۆر گران بوو پێم سەیر بوو نازانم. ڕانیە بەنا هەر بەناخۆی بەناوبانگە ئەوجار دەربەندی ڕانیەش بەناوبانگە خەڵک گەشتیاران زۆر ڕوو دە دەربەند دەربەندی ڕانی دەکەن هەیە شەوانەش دەمێنیتەوە دێن ڕوو تێ دەکەن شمان لێ دەکڕن و گیای بەهاری دەکڕن و هیوایەتیان گیای بەهاریە. گیا بەهاری جا قوربان ئێستا چ نەماوە هەموو شتەک هاتووە قوڕادەیە ئەسێرکە سوورازەیە لوشەیە ئەندرێشەیە باڕێزەیە ڕێواسە ڕێواسی بنبەردەیە ئەنواع شتمان بۆ هەیە ئەسرێرکە دۆرەیە کەنگرە ترشۆکەیە مام ڕێواسە قەزوانە گەڵاسە هەر هەموو شتە. لوشە، لوشە لە شوێنی شاخاویەکان دەبێ لە شوێنی عاسەیەکان دەبێ ئێستا زەلام هەیە دەڵێ دوو دوو هەتاوەی 20 مترم داشتۆتە خوارێ بۆی لوشەی هەڵقەرێنم ئەوەشیان گیانی دەمەترسی دای ئەوانە زۆر کەس هەیە ئێستا ئەو تا برادەرێکی ماخۆ بزن ئەرێ لەکانە کاک نەبی بەداخەوە پێ ئەوان ڕۆژانە مرد لەو شاخەی لەگەڵ زەردەی هەڵدێرا بۆ گیا بەهاری چوو بۆ بەڵێ فەقیرە چوو بەداخەوە لەوێ لاخ و دەستێکی شکا بڕێ بگا بۆ سلێمانی لەوێ وەفاتی کرد و عیفی ماڵی لە سەرکەپکان بوو مرد.